بە ناوی خوای گەورە و میهرەبان لە هەر جێگایەکن ڕێز و سڵاو و خۆشەویستی ئێمەتان ئاراستە بێ بینەرانی بەرنامەی پەیامی تۆ کەناڵی ئاسمانی پەیام لەگەڵ کامێرەمانی هاوکارم کۆسار پەیوەند پەیامێکی دیکەی هاوڵاتیان بۆ ئێوەی ئازیز و خۆشەویست دەگوازینەوە بە ئومێد وەی پەیامی ئەمجارەشمان جێگەی سوود و ڕەزامەندی ئێوەی ئازیز و خۆشەویست بێت بەڕێزان ئەمڕۆ باس لە سووتەمەنی و کارەبا دەکەین سەرما و کڕێوە دەستی پێکردوە لە کوردستانە بەڵام تا ئێستا سووتەمەنی نەگەشتە دەستی هاوڵاتیان دەپرسین، ئایا سەرباری نەبوونی کارەبای نیشتیمانی و سووتەمەنی بۆ هاوڵاتیان، هاوڵاتیان دەتوانن بە گیرفانی بەتاڵەوە سەرما و کڕێوەی ئەم زستانە بەڕێ بکەن؟ ئایا ئەگەر هاوڵاتی ئاوا بێدەنگ بێ و نەتوانێ بوێرانە بەرامبەر زوڵم و ستەم و ناعەدالەتی بوەستێتەوە، تا چەند ژیانی لەمە خراپتر دەبێت؟ هاوڵاتی چۆن بتوانێت دەنگی دلێر بێت و بوێرانە مافە سەرەتایەکانی خۆی دەستەبەر بکات، چونکا دەوترێت میللەت هەمیشە خۆی چارەنووسی خۆی دیاری دەکات و پێویستە بە دەنگی بوێر و دەنگی دلێرانە مافەکانی خۆی لە دەسەڵات وەربگرێت. لەگەڵ هاوڵاتیانا ئەم پرسە تاوتوێ دەکەین، بینەرمان بن بۆ گواستنەوەی پەیامەکان فەرموون. بەڕێزان ئەمڕۆ باس لە سوتەمەنی و کارەبا دەکەین. حکومەت کوا ماوە ماوە؟ ڕایەت لەگەڵ وەزعەکە وەک ڕاهاتوو. مەسەلەیەکی کوردی خۆمان هەیە ئەڵێ خۆ سەری خۆ نەخورێنی کەس نیە بیخورێنێ. هاوڵاتیان دەتوانن بە گیرفانی بەتاڵەوە سەرما و کڕێوەی ئەم زستانە بەڕێ بکەن؟ بەڕاستی ئاوا ژیان ناڕوات. خەمی وڵاتەکەیان نیە، خەمی خەڵکەکەیان نیە. خەڵک چۆن وا بەخێو ئەکرێ؟ تا چەند پێت وایە هاوڵاتیان بە گیرفانی بەتاڵ دەتوانن کڕێوە و سارد و سەرمای ئەم زستانە بەڕێ بکەن؟ وەڵا قوربان باوەڕ ناکەم کەس بتوانێت بەرمیلە نەوت بکڕێ ئمڕۆ بەرمیلە نەوت بەم سەرمایە بەم بێکارەبای و وەرزی سەرمایە بە 140 هەزارە فەقیر 140 هەزاری لە کوێ بووە مۆزەف بەتایبەت جلی مۆزەف بەم بێ مەعاشیە 140 هەزاری لە کوێ بیا بە بەرمیلە نەوت بە لەبەرەوە نییە و حکومەتیش دەنگۆیەک هەیە عەلا ئەساس لە هەفتەی داهاتوو سوتەمەنی دابەش کەن بەڵام بەس نازانم تا ئێستا ئەمە تا چەندێک ڕاستە ڕاست نییە. باشە بێدەنگی میللەت تا چەند هۆکارە بۆ ئەوەی کە حکومەت پاڵی لێ باتەوە و گوێ نەدا بە خەمی هاوڵاتیان؟ قوربان میللەت چی بکا یعنی میللەت هیچ حەلێکی بەدەستەوە نیە چی بکا یعنی هیچ بەدیلێک هەیە هیچ بەدیلێکی بەدەستەوە نیە تا بڵێ من ئەوە ئەکەم بەس ئەم وەزعە باشتر بێت چی بکا میللەت چاوەڕێی هەڵبژاردنە. باشە لە هەموو دنیادا وا باوە میللەت خۆی چارەنووسی خۆی دیاری ئەکات هەمیشە لە بەردەم زوڵم و ستەمەکانە میللەت دەوەستاوەتەوە بەڵام میللەت لێرە بێدەنگە ئەوەتە کارەبا نادەن ئاو نادەن سوتەمەنی نادەن میللەت هەر بێدەنگە ئەمە هۆکاری نییە بۆ ئەوەی کە حکومەت پاڵی لێدابێتەوە و گوێ نەدا بە هاوڵاتیانەکە ئەخە قوربان میللەتیش بێتە سەر جادە چی بکە یعنی هیچ حەلێک نییە ئەمڕۆ حکومەت هیچی پێ ناکرێت حکومەت خۆی هیچی پێ نییە تاوەکو بڵێ من ئەوەکەم وەزعی خەڵک باشکە بەس هەموو هەموو حیزبەکان هەر لە ئەلف تایا هەر هەمیان بەس بەیاننامە دەرەکەن هیچیان هیچیان پێ ناکەن یعنی هیچ حەلێک نییە بەس خەڵکی فەقیر تەحەمولی کرد و هیچی تر نا خۆیان مشکلیان نییە بەس ئەوەنە. سەرباری ئەم سەرما و سۆڵەی کە دەستی پێکردووە ئەوە ئێستا باران ئەبارێ حاڵی حازر میللەت کارەبای پێ نەدرێت و سوتەمەنی پێ نەدرێ ئەتوانێ بە گیرفانی بەتاڵ سەرما و سۆڵەی ئەم زستانە بەڕێ بکا؟ ناوەڵا زۆر زەحمەتە ئەمساڵ زۆر زەحمەتە سەرما سۆڵەی بەڕێ بکا لەبەرئەوەی ئەگەر ساڵەکەی سەخت بێ زۆر ناخۆشە پێویستە کە کە نەوت تەوزیع بکرێ بۆ هاوڵاتیان. باشە بێدەنگی میللەت کە هیچ ناڵێ هەڵوێستی نییە لە ئاستی مافەکانی خۆی بێدەنگە هۆکارێک نییە بۆی کە حکومەت پاڵی لێباتەوە؟ وەڵا ئەوە زۆر شەتە یانی کە کە میللەت کە دەنگ نەکا حکومەتیش پاڵی داوەتەوە و هیچ بۆ هاوڵاتیان ناکا بەس دەبێ میللەت هێندێ وشیار بێ چالاک بێ بۆ ئەوەی میللەت بۆ ئەوەی کە حکومەت ئیشەکانی بۆ جێبەجێ بکات. باشە ئەگەر میللەتێ بوێرانە داوای مافەکانی خۆی نەکات پێت وانیە حاڵی لەمە خراپتر ئەبێ؟ بەرەوەڵا خراپتر دەبێ بەرەوڵا لەوەمان خراپتر لێ دێ ئەگەر میللەت دەنگ نەکا و لە مافی خۆی نەپرسێتەوە. تەڕ بووی ئەزانی؟ ئەرەوەڵا. باشە ئی بارانە؟ بەڵێ ئی چیە؟ ئیشەڵا بارانی ڕەحمەتە. ئیشەڵا ڕەحمەتە بێت. سەرباری ئەوەی کە ئەمڕۆ کڕێوە و سەرمایەکی زۆر دەستی پێکردووە، حکومەت تا ئێستا نە کارەبا نە سووتەمەنی دا بە هاوڵاتیان. پرسیارەکە ئەمەیە، تا چەند پێت وایە سەرەڕای نەبوونی ئەم سووتەمەنی و ئەم کارەبا و شتە هاوڵاتی ئەتوانێ بە گیرفانی بەتاڵەوە سەرما و کوڕێم زستانە بەڕێکا؟ گیرفانی بەتاڵ چۆن ئەتوانێت ئەگەر شتێ پارەی نەیەت و بودجە نەبێت و هیچ شتێ نەبێت خەڵک بە گیرفانی بەتاڵ چی بکات تا کەی بەش کات ئالان ئەوە دە ساڵە دوانزە ساڵە خەڵک گیرفانی خۆی ئەخوات تا کەی کانیش بێ بەش ناکات فەرموو سەدەکەی دەربەنیخان تەقیەوە ئاوی تیا نامێنێ بستەمڕ کراوەتە دوا باران ئاوی نەیەتە سەر و با سەدەکە بڵێ پڕەبێتەوە پڕەبێتەوە بەوە عەینە سابە گەر کەسابە نەبوو هیچ شتێک نەبوو بەچی خەڵک بتوانێت دابینی ژیانی خۆی کات ئەگە وەزع ئاوا بێت لەوە خراپترە بێت و چاکیش نابێت و تەوەقعی ئەونە چاکەش ناکەین ئەم حکومەتە. باشە تا چەند پێت وایە بێدەنگی هاوڵاتی کە لە ئاستی مافەکانی خۆیا بێدەنگە وای کردووە کە حکومەت پاڵی لێ باتەوە؟ با وڵا با خەڵکیش بێدەنگ بێت چاری نییە ناچارە وا وا هاواری کرد حەڤەی شوبات خەڵک هاواری نەکرد نەهاتە سەر جادە چ ئیسفادەیەکی کرد ئەوەی کە ئەمڕۆ ئەوان مەبەستیانە بەس تەنها گیرفان پڕکردنی خۆیانە ئەینا حکومەت حکومەت بێ 26 ساڵ نەتوانێت دوو ئیدارەیە خاتۆ کە وەکو هێزی پێشمەرگەی کە ئەوان کە لە شکۆی پێشمەرگە ئیتر چی ئەکەن ئەیانەوێ بگەن بە چی؟ باشە ئەگەر میللەتێ دەنگی دلێر نەبێت، بوێرانە داوای مافەکانی خۆی نەکات، کۆڵنەدەرانە داوای مافەکانی خۆی نەکات، پێت وانیە حاڵی لەمە خراپتر بێ؟ حاڵی لەمە خراپتر بێ، بەڵام داوای ماف لە کێ بکات؟ کێ مافەکەی باتێ؟ ئەو پرسیارەی من جواب مەدەوە، داوای ماف لە کێ بکات؟ لە حکومەت. کام حکومەت؟ ناوی ئەو حکومەتەم پێ بڵێ کە کە بڵێ ئەمە حکومەتم و داوای مافی خۆم بکەم. ئەم حکومەتەی کە خۆمانە. ئەم حکومەتەی خۆمان هیچ حکومەتێک نیە و هیچ مەنای بەناو حکومەتە. بەس بۆ بەس بۆ مەسئولین و بۆ گیرفانی خۆیان حکومەت دەینا ئەونە لە بەرژەوەندی میللەتا نیە. هیچ وەختێ لە بەرژەوەندی میللەتیشان و بەتایبەتی لە بەرژەوەندی میللەتا بێت. سەرەڕای دەستپێکردنی سەرما و سەرما و کڕێوە باشە هاوڵاتی تا ئێستا وەکو پێویست کارەبای نەداوە بە هاوڵاتیان کارەبای نیشتیمانی دوایەوەش سوتەمەنی نەداوە بە هاوڵاتیان پێت وایە هاوڵاتی بە گیرفانی بەتاڵە بتوانێ سەرما و سۆڵی ئەم زستانە بەڕێ بکا؟ ناتوانێ نا ناوەڵا ناتوانێ. باشە ئەی کەواتە بێدەنگ بوونی میللەت لە ئاستی مافەکانی خۆی کە داوای مافەکانی خۆی ناکات و بێدەنگە بێ هەڵوێستە پێت وا نییە هۆکارێکە بۆی کە دەسەڵاتداران پاڵی لێ بەنەوە؟ بێ هەڵوێست نییە بەس ئیتر ئەوەیە ئیتر چی بکەن نازانم حل نییە بۆچی حل نییە؟ هەموو شتێکە قەیرانە ئیتر قەیرانی بێ پارەییە بێ معاشیە شتەکان ئەگەڕێتەوە بۆ سەرەوە هەموو شتەکان لەسەرەوەیەتەوە تاسیر لە خواریشەوەکە میللەت بۆ بێدەنگە؟ بۆ سەرەوە بیخوا بە پڕی و خواریشەوە قڕ بکات. وەڵاهی وا بێت ئەوێ بچین تانە لەسەرەوە بین ئەبێ هەر میلەتێ لە ئاستی داواکارەکانی خۆی بێدەنگ بێت و بوێرانە داوای مافی خۆی نەکات پێدوانی حاڵی لەمە خراپتر دەبێت تەمان لەمە خراپترە بێ ئەبێ ئینسان داوای هەقی خۆی بکات داوای مافەکانی خۆی کا بۆی بگا مافەکان مافی ڕەوای خۆی. سەرماو نییە؟ بەرەوەڵا زۆرمان سەرمایە. کارەباکە ئیستا چیە ڕەیسیا مۆلیدێ؟ ئێستا مۆلیدێ مۆلیدێ. ئیترە داگیرسێنی گەرم بیتەوە؟ نەوەڵای جا بە چی یەکسەر هەڵەسێتەوە چوار ئەمپێرمانە ئیتر ئێمە لە زۆربەی دوکانارەکانیش زیاترین بەڵام ئیتر چوار ئەمپێرە. سەرەڕای ئەوەی کە حکومەت سووتەمەنی دابین نەکردووە بۆ هاوڵاتیان و کارەبای ڕەئیسیش وەکو پێویست نیە تاکو سبریتێ یاخود شوڵێی تر هەڵکات هاوڵاتی دەتوانێت بە سەرما و کڕێوەی ئەم زستانە بە گیرفانی بەتاڵەوە ئەم سەرمایە بەڕێ بکا؟ وەڵای ئەوان حکومەت بۆ خۆی ئەزانێ کە خەڵک ناتوانێ تێئەگەی بەڵام ئیتر کە بۆ بێدەنگە نەوت نایە کارەبا نایە تێئەگەی سەرەڕای ئەوە ئەو جەوە ساردەی کە هەشە یعنی چۆن چۆنی یعنی خەڵک چۆن چۆنی خۆی گەرم کاتەوە بەتانیەک دوان سیان بابەت خۆیان هیچ نەبێ وەکو کارەباکە نییە نەوتەکە بە نەوتەکە نەوتەکە ئەیت کارەباکەش ئەگەر نەوعەن ما بێت نەوتەکە گەر زۆر بێت تۆ توانی بە زۆپایەک حەلی مەوزوعەکە بکەی بەڵام گەر کارەبا نەبێ ناتوانانی بۆلەر دابیرسێنی تاکو بۆیلەرەکە و گەرم بێ خۆت بشۆیت یعنی زۆر شت ناتوان. تا چەند هاوڵاتی خۆی هۆکارە بۆ ئەمە؟ هاوڵاتی بێدەنگە بۆیە حکومەتیش پاڵی لیاوەتەوە. وەڵایی تەقریبەن تەقریبەن ئەوەیە هاوڵاتی من تەسەورەکەم یعنی ئەو خەڵکە وای لێهاتووە وا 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 ڕاهاتووە یعنی من زۆر جا وتوومە ئەڵێم بانزین ئەگەر بەس بانزین ماوە ئێستا تۆزێ نەوعەن ما گران بێ گەر ببێ بە 5 دۆلار لیتری تەسەورەکەم خەڵک ئەچێ سەرەی بۆ گرێ بەڵام نقەی لێ نایەت و هیچ ناڵێ خەڵک زۆر زۆر یەعنی هۆکارە بۆی کە حکومەت ئاوا بە ئارەزووی خۆی بوێنێت و بووبە. سوپاس بۆ خوای گەورە ڕەحمەتی خوای گەورە باری بەسەرماندا و باران دەستی پێکرد بەڵام لەگەڵ خۆیدا سەرما و کڕێوەیەکی ئێجگار زۆری هانیوە و ئەمڕۆ توانین بڵێین یەکەم ڕۆژە لەم ساڵدا کە ئەوەندە سەرما بووبێت لە دوای بارانبارینەوە بەڕاستی هاوڵاتیانیش لە ئێستادا بە گیرفانی بەتاڵەوە پێیان وایە ناتوانن بەرمیلێ نەوت بۆ خۆیان و ماڵ و منداڵ دەستەبەر بکەن. کارەبای نیشتیمانیش بەو جۆرەیە. من خۆم ئەم بەیانییە لە ماڵەوە چەندێک چاوەڕێی کارەبای نیشتیمانی و چاوەڕێی کارەبای مۆلیدەشم کردووە تا کاتژمێر یەکی نیوەڕۆ کارەبا نەهاتووەتەوە تەنها کارەبای مۆلیدەش هەڵکراوەمان واتە لە دوای نوێژی بەیانیەوە ئەتوانم بڵێم کارەبا نەبووە بۆیە هاوڵاتیش ئەگەر تا ڕادەیەک کارەبایەکی نیشتیمانی هەبێ ئەتوانێت دووسێ شۆڵ هیتەر ئیش پێکات و لانی کەم تۆزێک ماڵەکەی گەرم بکاتەوە بەڵام کە کارەبای نەدرێتێ و سووتەمەنیش نەدرێتێ بە دڵنیاییەوە زۆر سەخت دەبێت بۆ هاوڵاتی کە بتوانێت سەرما و کڕێوەی ئەم زستانە بەڕێ بکات. لەوانەیە ئەو تام و چێژ و لەزەتەی کە لە بەرنامەی ڕابردوودا لە بەرنامەکانی ڕابردوودا باسی چێژی بارانمان ئەکرد لەوانەیە ئەمساڵ هاوڵاتیان نەتوانێت چێژ لە بارانبارین ببینێت. ڕەنگە حەز کا لەوەی کە باران نەبارێ چونکوم بەڕاستی هاوڵاتی کە سەرمای بوو ماڵ و منداڵ کە سەرمای بوو ڕەنگە ببێتە هۆکارێک بۆی کە ژیانی خەڵک بکەوێتە مەترسییەوە. و هاوڵاتیانیش پێیان وایە خۆیان میللەت خۆی هۆکارە بۆی کە بێدەنگە لە ئاستی ئەو ناعەدالەتی و ئەو زوڵمەی کە لە هەرێمی کوردستانا بوونی هەیە. هاوڵاتی بێدەنگە و حکومەتیش پاڵی لێداوەتەوە. ئەگەر هاوڵاتی دەنگی دلێر بێت، ئەگەر هاوڵاتی بوێرانە داوای مافەکانی خۆی بکات بە دڵنیاییەوە حکومەتیش ترسێک لەناو دڵیا دروست دەبێت و ئاوڕێک لە میللەتەکەی ئەداتەوە. بەڵام دیارە کە هاوڵاتی تا ئێستا بێدەنگە و هیچ ناڵێ، ڕەنگە حکومەتیش بڵێ کەواتە ئێمە زۆر باشین و ئێمە عەدالەتمان بەرجەستە کرد لە هەرێمی کوردستانا بۆیە هاوڵاتی وەتە بێدەنگەکە قسە ناکات. بۆیە گرنگە هاوڵاتی داوای مافی ڕەوای خۆی بکات، داوای مافە سەرەتەکانی خۆی بکات. چونکم لە هیچ وڵاتێکی دنیادا نییە هاوڵاتی کارەبا و سووتەمەنی نەبێت. ئەمە مافێکی زۆر زۆر سەرەتاییە کە هەر عەیبە لە هەندێک وڵاتە باسی بکەیت و بڵێ ئەو شتەم نییە. بۆیە گرنگە هاوڵاتی بوێرانە دەنگی خۆی هەڵبڕێت، داوای مافەکانی خۆی بکات و داوا بکات کە زوڵم و ستەم لە هەرێمی کوردستانە کۆتایی بێت. ئێمە زیاتر بەردەوام دەبین لەگەڵ هاوڵاتیانە با بزانین سەبارەت بە سەرما و کڕێوی ئەم زستانە و نەبوونی سووتەمەنی و کارەبای نیشتیمانی چیمان پێ دەڵێن. لەگەڵمانە بن زیاتر بەردەوام دەبین فەرموو. بەڕێزان ئەمڕۆ باس لە سوتەمەنی و کارەبا دەکەین. حکومەت کوا ماوە ماوە؟ ڕایەت لەگەڵ وەزعەکە وەک ڕاهاتوو. مەسەلەیەکی کوردی خۆمان هەیە ئەڵێ خۆ سەری خۆ نەخورێنی کەس نیە بیخورێنێ. هاوڵاتیان دەتوانن بە گیرفانی بەتاڵەوە سەرما و کڕێوەی ئەم زستانە بەڕێ بکەن؟ بەڕاستی ئاوا ژیان ناڕوات. خەمی وڵاتەکەیان نیە، خەمی خەڵکەکەیان نیە. خەڵک چۆن وا بەخێو ئەکرێ؟ سەرباری ئەوەی کە کارەبای نیشتیمانی نییە و هەروەها سووتەمەنیش بۆ هاوڵاتیان دابین نەکراوە، تا چەند پێت وایە هاوڵاتی بتوانێت بە گیرفانی بەتاڵەوە سەرما و کڕێوی ئەم زستانە بەڕێ بکا؟ ئەیکا ئەبێ بیکات چۆن ساڵە کردێتی ئەم ساڵیش ئەبێ بیکا مەجبورە بیکات نایکات چیەکا پەنا بۆ کێ بەرێ چ کەسێک دەسەڵاتدارە لەم حکومەتەیە. باشە بێدەنگی هاوڵاتی و بێهەڵوێستی هاوڵاتی لە بەرامبەر مافەکانی خۆیدا هۆکارێک نییە بۆ ئەوەی کە حکومەت پاڵی لێباتەوە؟ جا بۆ بێدەنگن؟ کێ بێدەنگە؟ تۆی منم ئەوە ئەوە هەمووی خەڵکەکە خەڵک بێدەنگە بەڵام لە هەمان کاتە تۆ بێدەنگی من بێدەنگم وانە؟ ئێمە وەکو ڕاگەیاندن هەمیشە هەوڵمان داوە دەنگی خەڵک بخەینە ڕوو خەمی خەڵک بخەینە ڕوو خەمی خەڵک لە هەر شوێنێک بێ لەوێ بووین بەڵام هاوڵاتی هەست ناکەی خۆی سستە بۆچی ئەخیتە ڕوو بۆ کێ لەوانەیە ئەوانەی کە بەرپرس بن سەی تەلەڤزیۆن نەکەن هەر نەتبینن هەر خەمی وڵاتەکەیان نییە خەمی خەڵکەکەیان نییە باشە ئەگەر هاوڵاتی نەتوانێت بوێرانە داوای مافەکانی خۆی بکات پێت وانیە ژیان لەمە خراپتر بێت؟ زۆر خراپتر ئەبێت بووشە لەوە خراپترێتر بۆ چۆ چ کەسێک وەکو تۆ ئەژیت لە چ وڵاتەکە خەڵکێک وەکو تۆ بژی وەکو من بژی بەبێ نەوت بەبێ ئاو بەبێ کارەبا بەبێ هیچ شتێک بەبێ حکومەتی بەبێ معاشی وەنیە؟ واتە خەتای خۆمانە. خەتای خۆمانە ئەگەر خەتای خۆمان نەبێ قبوڵی ناکەین. کارەبا نیشتیمانی نییە ئەمانەی چواردەم هەمی کارەبای مۆلیدەی ئێستا باشە و سوتەمەنیش نەدراوە بە هاوڵاتیان سەرباری هەموو ئەمانە پێت وایە هاوڵاتی بتوانێت بە گیرفانی بەتاڵ سەرما و کڕێوی ئەم زستانە بەڕێکە؟ وەڵا بە تاکید بەچی بیکڕێ کە معاش نەبێ و کە هیچ شتێک نەبێ و بەچی دابینی کا نەوەڵا دابین ناکرێ و ژیانیش ناڕوا بەم شێوەش. ئەی خەتای میللەتی تیا نییە؟ میللەت هۆکار نییە بۆ بۆی کە ئەم وەزعە ڕووبا؟ میللەت خەتای چی بێ نەوەڵا هیچ خەتای. بێدەنگە بێدەنگە هیچ ناڵێ هەڵوێستی نییە داوای مافی خۆی ناکا. بە تاکید هیچ هەڵوێستێکی نییە بەڵام میللەت چی بکا کاکە حکومەت باوکی میللەتە حکومەت دەبێ چارەسەری کێشەکان بکا حکومەت دەبێ ئیشەکان بەڕێ بکا میللەت چی بکا؟ ئەگەر حکومەتێ لە خەمی هاوڵاتیەکان نەبێ نابێ هاوڵاتی خەمی خۆی بخوا؟ بێگومان هاوڵاتی خەمی خۆی بێ بخوا بەس بەچی خەم بخوا کابرا موچەیەکی هەیە کە نەدرێتێ بەچی خەم بخوا چی بکات یعنی چی بکات گوزەران نەبێت چی بکات؟ هەر میللەتێ دەنگی دلێر نەبێت، هەر میللەتێ بوێر نەبێت لە داواکردنی مافەکانی خۆیدا، پێت وانیە حاڵی لەمە خراپتر ئەبێ؟ وەڵا بێگومان بێگومان خراپتر ئەبێ باشتر نابێ بە تاکید. نەوەڵا ئەوان خۆش بن ئێمە هیچمان بۆ ناکرێت ئەوان خۆش بن تێگەی لە قسەکەم ئەوان کێن؟ ئەم حکومەتە ئەم حکومەتە پشیلەیەکی بۆ بەخێو ناکرێت یەک پشیلەی بۆ بەخێو ناکرێت هەچ کاتێ ئەم حکومەتە پشیلەیەکی بۆ بەخێو کراڵم حکومەتە باشە بێدەنگی هاوڵاتی هۆکارێک نییە بۆ ئەوەی کە بێدەنگە هیچ ناڵێ لە ئاستی مافەکانی خۆی، ئەمە وای کردووە کە دەسەڵات پاڵی لێ باتەوە؟ وەڵاهی ئەوان لەو شاخەش بوون زوڵمیان ئەکرد لە خەڵک من خۆم پێشمەرگەی کۆنم من لە ساڵی 76 لە دەرەوە من لەسەر دینارێک خەڵکان خستۆتە مزگەوتەکەی ئاوی مزگەوتەکەی چیاگوێزەوە مریشکانیان لە خەڵقەتەن خۆیانە چون لە ماڵی کوێخاو ئاگا ئاغا و بەگ و مختار مریشک و قەلیان ئەخوارد پێشمەرگەش دینارێکی لە گیرفانا نەبوو ئەو سەردەمە ئەم سەردەمە بەم هەموو سەروەتەوە ناتوان یەک کەس بەخێوکەن هیچیشان بۆ ناکرێت. باشە ئەگەر میللەتێک بوێرانە ڕەفتار نەکات پێت وانیە حاڵی لەمە خراپتر بێ؟ میللەت فەقیرە خەڵق فەقیرە دەسەڵاتی هیچی نییە من دە ساڵ لە سویدا ژیاوم ئەزانم ژیان چییە من کەسم نەبوو لەوێ هیچ کەسێکم نەبوو یەک ڕۆژ بێ معاش نەبووم لەسەر جادە نەخەوتوم من ئەمە وڵاتی خۆمە کانێسکانیم خەڵکی ئەم سلێمانیم خەڵک چۆن وا بەخێوە کرێ خەڵک چۆن وا ئەڕوا بەڕێوە باشە میلەت نابێت دەنگی دلێر بێ دەنگ هەڵبڕێ چی بکە من یەکێکم لە میلەت چی قبوڵی نەکە ئێ قبوڵی ناکەم من بەس چی بکەم چی بکەم بە ڕێی تۆ چی بکەین لەگەڵ ئەمانە ئەو کوژن ئێستا چوار قسەی جا بکەم لەوانەیە بێن من لە ماڵەوە بەرن بم کوژن لەو سەرزادەیە فڕێمە ئەوە پیاوەتەکەیانە ئەگینا لەوان کورتترم لەوان کورتترم. سەرما و کڕێوە دەستی پێکردوە هاوڵاتی گیرفانی بەتاڵە حکومەتیش سوتەمەنی و کارەبا دابین ناکات تا چەند پێت وایە هاوڵاتی بە گیرفانی بەتاڵ ئەتوانێ سەرما و کڕێوی ئەم زستانە بەڕێ بکا؟ وەڵا بە تاکید ناتوانێت چونکە هیچ مەسدەرێک نەماوە بۆ مەعیشەت چێوەی کە معاش خۆرە چێوەی کە ئیشی ناو بازاڕ ئەکات با بڵێین کاسبە هیچیان ناتوانن چونکە هەردووکیان ڕەبتن بەیەکەوە معاش خۆر ئەگەر معاشی خۆی وەربگرێ یەتە بازار و سەرفێکات و بازارە بوشێتەوە بەڵام سەرێکی لەم حاڵتەیە ئەویش دەستی گیراوە ئەمیش دیسانەوە بێ بازار بووە لەبەر و تەسەور ناکەم بتوانێت. بێدەنگی هاوڵاتی لە ئاست داواکردنی مافەکانی خۆیدا کە بێدەنگە پێت وانیە هۆکارێکە بۆی کە حکومەت پاڵی داوەتەوە؟ بە تاکید وایە خۆی ئەگەر میللەتێک بەم شێوەی ئێمەی ئێمە هەمانە میللەتێکی نووسوین و بێدەنگیشین ئەوان هەرچێکەکان میللەت قبوڵێتی بۆیە ئەمانیش بۆ شێوبان چۆتە سەر حتمما بێدەنگی میللەتەوە لەوان کرد. ئەگەر میللەتێ نەتوانێت بوێرانە داوای مافە ڕەواکانی خۆی بکات پێت وانیە حاڵی لەمە خراپتر ئەبێ؟ بە تاکید بە تاکید من هیچ ئەمەلێکم نییە بۆ باش بوون چونکە میلەت قبوڵێتی کە نێتە سەر جادە یا با بڵێن قبوڵی هەموو وەزع بکا کە ئەم حکومەتە خراپە بەسەری هێناوە حتمما ئەویش لەوە خراپتر ئەکات بۆیە وەزع من هیچ ئەمەلێکم نییە ئومێدێکم نییە کە باش بێت. بەڕێزان ئەمڕۆ باس لە سوتەمەنی و کارەبا دەکەین. حکومەت کوا ماوە ماوە؟ ڕایەت لەگەڵ وەزعەکەیا وەک ڕاهاتوو. مەسەلەیەکی کوردی خۆمان هەیە ئەڵێ خۆ سەری خۆ نەخورێنی کەس نیە بیخورێنێ. هاوڵاتیان دەتوانن بە گیرفانی بەتاڵەوە سەرما و کڕێوەی ئەم زستانە بەڕێ بکەن؟ بەڕاستی ئاوا ژیان ناڕوات. خەمی وڵاتەکەیان نیە، خەمی خەڵکەکەیان نیە. خەڵک چۆن وا بەخێوەکرێ؟ وەڵا ئیجا سەرما کوڕێوە چی بەڕێ بکات ئێستا کابرایە بەلای من دوکانم هەیە دوکانی بالەم هەیە قەمسەڵێک ئەمەڵێم بە 10000 10000 پێ نەبیا بە قەمسەڵەیەک ئەی ئایا چۆن بەرمیلە نەوتی بۆ کڕێ بە 160000 170 هەزار بەڕاستی ئاوا ژیان ناڕوات پارچەیەک ئەفرۆشین باوەڕکە خەڵک ئەو ناکڕوزێتەوە ئەو نە ناقیشی نیە پێی نییە قەناعەتکە بەزەیمان پیایەتەوە. باشە بێدەنگی هاوڵاتی، بێ هەڵوێستی هاوڵاتی. هۆکارێک نییە بۆ ئەوەی کە ئەم حکومەتە پاڵ باتەوە خەمی هاوڵاتی نەبێ؟ زۆر ڕاستە هەمووی خەتای خەڵک خۆیەتی من بە خەڵک ئەڵێم ئەوەی کێتە لای من من دوکانم هەیە ئەڵێم تۆ ئەونەی گلەیی لای من نەکەی بڕۆ گلەیی لە حکومەتەکە بکە لەبەرئەوە بالێکە من ئەیکڕم ئێستا لە چاو ئەو ساڵانەی کە پارە زۆر بوو 50 دۆلار زیاتری پێیەم لەبەرئەوە ئەوروپا حەقی چیە بەسەر ئێمەوە نیو موچەین یا ڕوبعە موچەین لەبەرئەوە خەتای هاوڵاتی خۆیەتی هەموو خەڵک بێدەنگە ئەوەنەی خەڵک یە لای من گلەیی ئەکا بچێت گلەیی لە حکومەت بکا بچێت سەر جادە ئەو کاتە حکومەت هەڵوێستێکی تری ئەبێ. باشە هەر میللەتێک بوێر نەبوو لە خستنەڕووی خەمەکانی، لە داواکردنی مافەکانی، پێت وانیە حاڵی لەمە خراپترە بێ؟ وەڵایی بە تەئکید زۆر زۆر خراپترە بێ چونکە تۆ هەرچی بێ هەر قسە نەکەیت لەبەرئەوە حکومەتیش پێداگریەکا و ئەوەشی کە هەیە وردە وردە نامێنێ و تا ساڵ بە ساڵ خراپتر بووە قەزیەکە چیە خەڵک قسە ناکات پار بەرمێ نەوت درا ئەمساڵ ئەوەش نەدرا وردە وردە مەعنای ئەوەشی کە هەبووە نامێنێت. وەڵا هیچ هاوڵاتی هیچ ناتوێ بەس ئەبێت چاوەڕێی خوا بکە خوایش ئەقڵی پیاوین ئەڵێ بڕۆ بجوڵێن یانی حەرەکەت کەن ئیشیش نییە ئەم باشی حەلەوەی خەڵ بێتە سەر جادە کەسێک ئیش نییە پاڵپشتیکە یعنی ئێمە جاران ئۆپۆزیسیۆنمانە بە چالاک بوو چەند حیزبی ئۆپۆزیسیۆن بە تایبەتی و سێ حیزبە پشتی خەڵکیانە بەس بەس ئێستا ئەوەیش ناکەن یعنی ئەوانش لە دوورە بوون تەماشاکە سەکردەیەکمان بێتە ناو خەڵ پشتی و خەڵکی بڕاستە جا دای مافی خۆی کە حکومت باکی نییە. باشە بێدەنگی خەڵک هۆکارێک نییە بۆی کە حکومت پاڵی لێباتەوە؟ ئێمیە میلویە وایە خەڵک بێدەنگ بووە من ئەڵێم با تۆ بیکەی وەڵێ با ئەوی کەیان بیکە هەمووشمان سەر یەکتریەکەین وەگەر طبعا بێدەنگی خەڵک چییە تاکو تۆ نەیکەی بە منەزەم ڕێکی نەخەیت یعنی کاریگەری نابێ با من و تۆ سێ چوار نەفەر بڕێن لایەکەوە طبعا هیچمان پێ ناگە کاتە بێت یەکی بێ منەزەمی کە یعنی خۆپیشاندانێک منەسام بێدەنگ بوون چییە خەڵک قسەیەکە من لێرە قسەیەکە یەکی تر لە شوێنێدا قسەیەکە کێ لە مەکتەب لە بازاڕا قسەیەکە بە چ کاریگەریەکی تا چەند پێت وایە میللەتێک ئەگەر بوێرانە داوای مافەکانی خۆی نەکات، بوێر نەبێت، هەڵوێستی تەواوی نەبێت، حاڵی لەمە خراپتر ئەبێت؟ ئێ بە تەبعەن وایە. هەتا داوای مافی خۆ نەکەیت لەوە خراپتر مامەستا نیە. وەتا کارەباش بوو بە چوار سەعات. هەر خەڵک دەست خۆش بێت نانی بڕێ دەست خۆش بێت. نازانم هەموو شتێکی لێ بڕێ دەست خۆش بێت. ئەی چیەکەی نای چیەکەی وەڵا بێ تامە هەراوە بێدەنگ بی. یانە بە یەک جار هەمووی بێتە سەر جادە دای مافی خۆی کە یان لە چاوەڕێکی مناڵەکانە خەڵکمی لە برسا بمرە ڕق بێتەوە و لافاوی ژاتوور هیچ حلێکیان لا نیە حکومەت. وەڵی گەر ئینسان پارەی پێ نەبێ خۆی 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 سەرمایەتی هەر خۆی سەرمایەتی ئەگەر ئینسان پارەی پێ نەبێ خۆی سەرمایەتی. کەواتە گرفتە بۆم زستان. ئەی تەبعەن ئەرە وەڵا. تا چەند پێت وایە هاوڵاتی خۆی بێدەنگە بۆیە حکومەت ئاوا پاڵی لیاوەتەوە؟ ئەی تەبعەن تۆ ئەگەر قسە نەکەیت و بە دەنگ نەبی لەسەر حەقی خۆت کەس نییە بێ بەلاتەوە. مەسەلەیەکی کوردی خۆمان هەیە ئەڵێ خۆ سەری خۆی نەخورێنی کەس نییە بیخورێنێ. باشە تا چەند پێت وایە هاوڵاتی ئەگەر بوێرانە داوای مافەکانی خۆی نەکات حاڵی لەمە خراپتر ئەبێ؟ زۆر زۆر. لەمە باشتر نابێ. وەڵای بڵێم چی وەڵای تر وایان لە خەڵک کردووە خەڵک هەر چەند ساڵێک وەمان لێ هاتووە ئێمە لە قەیران ئاژین چی بکە یانی خەڵک پەنابەر بۆ چی وای لێ هاتووە تر تا خەڵک مشتری من دوکاندارم خەڵکێتە لای من تەلەبەیە ینی تەنەزولەکە بۆ 500 پێی نییە پارەی پێ نییە چی بکات باشە بێدەنگبوونی خەڵک تا چەند هۆکارێکە بۆ ئەوەی کە حکومەت پاڵی لێباتەوە؟ خەڵک بێدەنگە بەس یانی ڕابەرێک نییە کەسێک نییە کەسێک نییە پێشڕەوی ئەم خەڵکەکە ناخۆ حکومەت کوا ماوە ماوە هیچ شتێ نەماوە خەڵکیش چی بکات یانی خەڵک هەمووی فەقیرە هەموو کوڕی فەقیرە چی بکات باشە ئەگەر میلەتێ بێدەنگ بێت بوێرانە دەنگی هەڵنەبڕێ داوای مافی خۆی نەکات تا چەند پێت وایە حاڵی لەمە خراپترە بێت؟ حاڵمان لەمە خراپترە بێ بەڵام میلەت بێدەنگ نیە میلەت ڕابەرێکەوە سەرۆکێک یەکێکەوە پێشڕەوی کات یەکێکەوە کە بچێتە سەر شەقام پێشڕەوی کە میلەت بە دوایە بێت کەسێک نییە ڕابەرێکە کەسێک نییە پێشڕەوی میلەت کە بە تەنیا کەسێکیش ناکرێت. تا چەند پێت وایە هاوڵاتی بە گیرفانی بەتاڵەوە دەتوانێ سەرما و کڕێ زستانە بەڕێ بکا؟ وەڵاهی تر ڕایەت لەگەڵ وەزەکە وەک ڕاهاتوو هەرۆ. بۆچی چۆن مەبەستە چییە ڕایە لەگەڵ لەگەڵ نەبوونیە توانێت بە بێ سوتەمەنیش بژی چەند ساڵە هەر بێ بێ سوتەمەنی ژیا هەر توانێت بژی. ئەی بۆچی وا خۆی ڕاهێناوە؟ ئەی خۆی لەبەر نەبوونی لەبەر نەداری لەبەر نەبوونی نەوت لەبەر نەبوونی مووچە هەرەوانە نییە. باشە بێدەنگبوونی هاوڵاتی هۆکارێک نییە بۆی کە حکومەت پاڵی لێباتەوە؟ نا نا عیلاقی بە سەرەوە نییە. یانی حکومەت پیاوی باشە؟ نا پیاوی نەوت کەس نەیوتوە پیاوی باشە بەس خەڵکەکەش پەیوەندی نییە بەوە چەند جار هاتنە سەر جادە هەر وەکو خۆی بوو. ئەگەر هاوڵاتی بوێرانە داوای مافی خۆی نەکات پێت وایە حاڵی لەمە خراپتر بێت؟ بوێرانە ناتوانێت بکرێت. لێ بوێرانە ناتوانێت خەڵک داوای مافی خۆی بکات. ئەمە پەیامەکانی هاوڵاتیان بوو سەبارەت بەو وەزع و گوزەرانەی کە خەڵکی تێکەوتووە، سەبارەت بەوەی کە سەرما و کڕێوە دەستی پێکردووە و تا ئێستا سووتەمەنی بە هاوڵاتیان نەدراوە و بڕینی کارەبای نیشتیمانیش لە ئێستەوە دەستی پێکردووە و کە سەرما دەست پێدەکات ئیتر کارەبا لە هاوڵاتیان دەگرنەوە تاکو ئەو کاتەی کە هاوڵاتی بە کراسێکەوە دێنە دەرەوە پێویستی بە کارەبا نامێنێت. ئەمە پەیامەکانی هاوڵاتیان بوو، هیوادارین سوودمان گەیاندبێت. تا پەیامێکی دیکە هەموو لایەکتان بە خوای گەورە ئەسپێرین، خوای گەورە پشت و پەنای هەموو لایەکمان بێت.